روانەکان بۆ فیلمی 1988 و حریک کۆتایدر ئێرا سیتی سینەمایە لە شاری سلێمانی وەک دەبینن ترایلەری فیلمەکە لەسەر شاشەی سینەماکان دەڕوات کە بڕیارە 2011 لە تەواوی هەرمی کوردستان و عێراق نمایش بکرێت. فیلمەکە پاس لە ساڵی 1988 دەکەو ڕووداوەکانی پێش 16 سی ڕۆژی کیمیابارانی شارەکە. ئەم فیلمە تەنها ڕووداوەکانی 16 سی نیە، بەڵکو چەندین چیرۆکی جۆراوجۆر نیشان دەدات کە هەموویان ڕاستەقینەن و لە ڕاستیەوە وەرگیراون. فیلمە بۆ جاری یەکەمە کۆمەڵێک نەهێنی و ڕووداوی 16 سێ واتە ڕۆژی کیمیابارانی هەڵەبجا ئاشکرا دەکات کە دڵ نیە بۆ بینەرانی شۆکهێنەر دەبێت. دەوترێت فیلمەکە بازێکی گەورە دەبێت بۆ فیلم و فیلمسازی کوردی. ماوەی فیلمەکە کاتژمێرو نیوێکە کە لەلایەن گروپێک گەنجی بەشی فیلمسازی زانکۆ سلێمانی بەرهەمهێنراوە. دەوترێت لە ڕووی تەکنیکی سینەماتۆگراف و مەیک ئەپ هاوتایە بە فیلمەکانی هۆلیوود و نزیکی 80 ئەکتەر ڕۆڵیان تێدا بینیوە و 1200 کەسیش وەکو کۆمبارس بەشدار بوون کە ئەمەش چێژێکی زۆر زیاتر دەدات بە فیلمەکە. ئەکتەری سەرەکی فیلمەکە گەنجێکی ناوچەی بادینانە بە ناوی حەمید میحاج لەگەڵ دڵنیا محەممەد، بەڵام کۆمەڵێک ئەکتەری دیکەی بە ئەزموونیش لە فیلمەدا ڕۆڵیان گێڕاوە. لەوانە شەماڵی عەبەڕەش و قادر جەلال و هونەرمەندی دیاری شاری هەولێر ئەیام ئەکرەم. با بیرمانەچێت و باسی ئەوەش بکەین کە سینەماکاری گەورە کۆمان بەهمەنیش کاری سینەماتۆگرافی بۆ فیلمەکە ئەنجام داوە، کە ئەم سینەماکارە گەورەیە کاری سینەماتۆگرافی بۆ فیلمەکانی مەتری شەش و نیو لەگەڵ براکانی لەیلا کە بەربەش کراون بۆ خەڵاتی فیستیڤاڵی کان. دڵنیام ئێوەش وەک من بەپەرۆشن بۆ بینینی فیلمەکە و دیمەنە سەرنجڕاکێشەکانی ناوی. من کاتی نمایشکردنیم پێڕاگەیاندن کە 2011 وەرم با پێکەوە لە سیتی سینەما چێژ لە جوانی و تایبەتی ئەم فیلمە ببینین.